بە ناوی خوای گەورە و میهرەبان. خۆشەویستانی بەرنامەی ئەندازە جوانترین سڵاوتان لێبێت. زۆر خۆشحاڵم لە بەرنامەیەکی تری ئەندازەدا بە ئێوەی خۆشەویست دەگەمەوە. لە بەرنامەی ئەندازەی ئەم جارەماندا بە ئەندازەیەک باسی silo تان بۆ دەکەین. بزانین جیاوازی لە نێوان silo کان لە کۆندا و لە ئێستەدا چییە؟ ئایا ئەو پێکهاتە و ئەو مادانەی کە silo ی لێ دروست ئەکرێ لە ئێستەدا بریتین لە چی؟ لەگەڵمان بن. سەرەتا زۆر سپاس دەکەم کەم دەرفەتت بەخشی بە ئێمە. حەزەکەم سەرەتا باسێکی silo مان بکەی بە شێوەی گشتی هەیکەلی ئەم silo ە لە چەند بەشی سەرەکی پێک دێت؟ بەڵێ بەخێر بێن خۆشحاڵ بووم. بەگشتی پرۆژەکەمان هەیکەلی پرۆژەکە پێکهاتووە لە 16 silo، silo ی ستیری، چوار کۆگا بۆ ئەمبارکردنی دانەوێڵە هەروەکو silo یەکان، بینایەکی مختبر، بینایەک بۆ قەپانکردنی موادەکان، نوقتەی حەرەس، کۆمەڵێک یەکەی نیشتەجێبوون کە ژمارەیان شەش دانەیە، ئۆفیسی کۆگاکان، بەگشتی هەیکەلی ئیداری پرۆژەکەی لەم بەشانە پێ لەگەڵ بینا ئیداری پرۆژەکە. silo یەکان لە ستیل دروست کراون، 16 silo یە. ئەوان galvanize یشە. galvanize ە بەڵێ. تەبعەن عەمبارکردنی پرۆژەکەمان 40,000 تەن دەتوانێت هەڵبگرێت. لە یەک کاتە؟ لە یەک کاتە دەتوانێت 40,000 تەن هەڵبگرێت. ژمارەیان 16 دانەیە واتە هەر دانێکیان 2500 تەنی بەردەکەوێت. ئەی لە ڕووی بەرزیەوە ئەم silo انە؟ بەڵێ. بەرزیان چەنەیە قوتریان چەنەیە؟ لە ڕووی بەرزیەوە ئەوە silo کان بەگشتی لە circular silo دروست کراون. ستیلە و بە شێوەیەکی بازنەی دروست کراوە. لە بەرەوەی بەرگەگرتنی زەبری سەرەتایی زیاترە لە هەموو شکڵ و شێوە و تەنەکانی کە بۆیە بە شێوەی خڕ دروست کراوە. جگە لەوەش diameter ەکەی واتە تیرەکەی 21 مەترە و بەرزەکەشی 25 مەترە. 25 مەتر. ئاماژەت بۆ کرد کە ئەم silo ان لە ستیل دروست کراوە. هیچ پێکهاتێکی تر لەگەڵ ستیلا لەم silo انە هەیە بۆ ئەوی پتەوتر بێ؟ بۆ مەبەستی پتەوکردن نەخێر، بەڵام دەتوانین بڵێ بۆ مەبەستی بەرگەگرتن بەڵێ galvanize کراوە، ڕووپۆش کراوە بە galvanize بۆی بتوانێت تەمەنێکی زیاتر بەرگەی داخورانی باران و ئیدی کارلێکی هەوا و گەرمی و ساردی و هەموو جۆرە کارلێکانی دەرەوە بکە. بەڵێ بە galvanize ڕووپۆش کراوە. بەس ئێستا ئەم silo انە ئەبینین جیاوازێکی زۆر زۆر ئەبینرێت لەگەڵ silo کانی پێشووترە. حەزەکەم باسی ئەو جیاوازیانەمان بۆ بکەیت. سیستەمی silo کانی پێشووتر و قەدیمتریش کۆنکرێت بووە، کاملەن هەیکەلی silo کە لە کوتلەیەکی کۆنکرێتی دروست کراوە. جگە لەوەش سیستەمی سارد و گەرمی نەبووە، یعنی تەهویەی هەوای نەبووە. لە ناو ئەم silo انە سیستەمی سارد و گەرمی هەیە؟ ئەم silo انە جگە لەوەی کە لە ستیل دروست کراون، مەوادەکەی و پێکهاتەکەیان جیاوازترە، چونکە عەمەلی دروستکردنی ستیل لە کۆنکرێت زۆر ئاسانترە و سیانەکردنی زۆر ئاسانترە و بتوانیت ئیش تێدا بکەی ئیشکردنیش ئاسانترە و مودەی دروستکردنیشی لە مودەی هەیکەلێکی کۆنکرێتی زۆر ئاسانترە. جگە لەوەیش لەوانەیە لە کاتی دروستکردنەکەی لە بینایەکی کۆنکرێتیدا کۆمەڵێک کێشە و کەموکورتی هەیە، بەڵام لێرەدا ئەو کەموکورتیانە ڕوونادەن چونکە دەتوانیت بۆ خۆت کۆنترۆڵی کەیت. بۆ مەبەستی تەهویەی گەرمی و ساردی کۆنکرێتی لەگەڵ ستیل، ئەوە ئێمە ventilation مانن، لەگەڵ ئەوەی لەسەرەوەش هەمانن، لە خوارەوەش fan ی گەورەمانن، یعنی پانکە، بەردەوام ئەوانە silo کان سارد دەکەنەوە. بەس تۆ ئەمە باسی ئەوەت کرد جیاوازەکە لە ڕووی ئەوە کرد کە لە ڕووی سیانەکردنەوە ئەمیان ئاسانە، بەس بۆ تۆ بۆ ئیشکردن یعنی بۆ چاکی کۆنکرێتەکە باشە یان ئەم؟ وەکو تەمەن بینا کۆنکرێتەکە تەمەنی زیاترە لەو بینا ستیلیە، چونکە لەوانەیە ئەوە لە تەمەنێکی کورددا، یعنی لەوانەیە 10 ساڵێک 15 ساڵێک پێویستی بە سیانەیەکی خێراتر بێ، بەڵام بینا کۆنکرێتەکە لەوانەیە ئەو سیانەی نەبێ. ئەی لە ڕووی بۆ نمونە بەربوومەکەوە، یعنی بۆ نمونە کامیان درەنگتر خراپتر ئەبێ؟ لە ڕووی خراپتر بوونەوە پێم وایە بینا کۆنکرێتەکان باشتر بن لەوانە، بە مەرجێک تەهویەی هەوایان بۆ بکرێت، بەڵام ئێستا ئەوە لەبەر سیستەمی هەوا و ساردگەرمی بۆ دانراوە تەقریبەن قەرەبووی ئەو مەوزوعەی کردۆتەوە. ئێستا توانی بڵێن silo ی ستیلیش لەم مەرحەلەیدا گەیشتۆتەوە هەمان ئەو قۆناغەی کە وەختی خۆی کۆنکرێت توان، چونکە کۆنکرێت. بۆ گەرمی ساردی باشترە توانای بەرگەکردنی هەیە زیاتر هەیە. ئەی ئەو گەنمەی بۆ نمەکیە بۆ لای ئێوە هیچ دەرمانێکی پێ ئەکرێ حساباتێکی بۆ ئەکرێ پێش ئەوەی؟ ئەو گەنمەی کە دێ بۆ لای ئێمە ڕاستخۆ ئەو گەنمەیە کە لە فەلاح دەیدروێتەوە و لە کاتی دروێنەدا و دێتە ناو پڕۆژەکە ئێمە. هیچ بە هیچ پرۆسەیەکی ترا ناڕوات؟ بە هیچ فلتەرێک نابڕێت ڕاستەخۆ دێتە ناو ئێرە. جا نازانین لە دەرەوە خەڵک بخۆی چی لێ دەکا یان نا بەس ئەوەی کە دێتە ناو silo ی ڕاستەخۆ ئەو گەنمەیە کە فەلاح دەیدروێتەوە و دێتە ناو پڕۆژەکەمان. ئەی ڕووبەری ئەم silo یە ڕووبەرەکەی چەنەیە؟ و پرسیارێکی تریش هەر لەگەڵ ئەوەیە دیزاینی ئەم silo انە بە پێی چی ئەبێت؟ بۆ نمونە ئەو حساب و ئەو حساباتانەی کە بۆ silo یەک بکرێت پێویستە چی بکرێت پێش ئەوەی دروست کرێ؟ بەڵێ ڕووبەری ئەو silo ی ئێمە کە ئێستا silo ەکەی لەسەر بنیادراوە 20 دۆنمە بەڵام بە گشتی 42 دۆنمی بۆ تەرخان کراوە پڕۆژەکە لەو 20 دۆنمەی یعنی 200 بە 250 متر مربعە پڕۆژەکە کە دەکاتە 20 دۆنم لەسەر 20 دۆنم تەرخان کراوە بە گشتی شوێنی silo ی وا باشە نزیک بێت لە کێڵگە کشتوکاڵیەکان زەوی کشتوکاڵیەکان بۆ ئەوەی فەلاح بە کەمترین تێچوو بتوانێت گەنمەکەی بگەیەنێتە silo و کولفەیەکیشی بۆ دەگەڕێتەوانێ و داهاتێک بۆ فەلاح دەگەڕێتەوانێ جگە لەوەش کە دەبێت نزیک بێت لە زەوی کشتوکاڵیەکان silo وا باشە وا باشە نزیک شار نەبێت چونکە جەنجاڵی دروست دەکات ژاوە ژاو دروست دەکات تەحویلی سەیارە و قەرەباڵغی و ئەوانە هەموو ئیدی زیانیان بۆی نەیە جگە لەوەش ئەو silo یان 100% ناتوانانی کۆنترۆڵی دەنگە دەنگ و تەپوتۆزیان بکەی چونکە بەردەوام ژاوەژاو لەوانەیە زیان بە شار و بە مەنتیقە بگەیەنێت. ئەی ئەم silo انە سە من ئەبینم چواردەورەکەی بە کۆنکرێتی یان بە کۆنکرێتێکی زۆر مەزبوط کۆنکرێت کراوە ینی تەسیری نییە ئەو زەوێ تۆ باسی زەوی کشتتوکاڵیت کرد یعنی بۆ من لەگەڵ زەوێکی ترە بە دڵنیاییەوە یعنی جیاوازێکی زۆری هەیە بۆ نەسبکردنی ئەم silo انە. پرسیارەکە ئێمە کە نزیک بێ لە زەوی کشتوکاڵەکان ئەوە نییە کە silo لەسەر زەویی کشتوکاڵی بنیات بدرێت دەشتوانرێت لە زەویی کشتوکاڵی بنیات بدرێت بەڵام بێی هەموو ئەو لایەنانە بگریە بەر هەموو ئەو فەحسانە بکەی بۆ soil یان test soil بکرێت بۆی بزانین تا چەند ئەو silo یە و ئەو وەزنێک کە دێت سەری تەحەمولی ئەو خاکەی دەکات بەڵام وا باشە لەوێش لە خاکێک دانرێت کە زۆر پتەو و بەهێز بێت چونکە ئەو silo انە وەزنێکی زۆریان هەیە توانای بەرگەگرتنی خاکەکە بۆ وەزنێک کە دێت سەری پێویستە test ی soil ی بکرێت bearing capacity مان زۆر تێستی کەشمان هەیە سانکۆنسی بۆی دەکەن لەوێ تێستەکان دەردەکەوێت لەو تێستان دەکات تەحەمولەکەیان نا بەڵام نابێت لە خاکی زەراعیدا بکرێت وا باشە لە خاکێکی باشتر لە خاکە زەراعیەکان. ئەمە وتت چەند تەنە ئەم silo انە؟ 2500 تەن بۆ هەر دانەیەکیان. تەبعەن وەک دەیبینی ژێرەوەی کوتلەیەکی کۆنکرێتیە یعنی composite structure ە ئەوە بەش سەرەوەی ستیلە بناغە کۆنکرێتیەکە توانێت بەرگەگرتن و زیاتر هەیە وەک لە ستیلەکە ستیل بۆ خۆی وەکو بناغە بێ دادەخورێ خەرا دەبێت چونکە دەکەوێتە ژێرەوە ئیدی ئەو زیانانەی هەیە بۆیە ژێرەوە بە کۆنکرێت کراوە و سەرەوەشی بە ستیل کراوە. ئێستا لەم silo کە لەسەر لەبەر دەستی ئێمە ئەبینم یعنی زۆربەی ڕەبتەکان بەهۆی بڕغۆ و سەمونەوەیە یعنی هیچ process ێکی لەحیمی تیا نییە. نەخێر خۆی ئەوانە plate plate دانە دانە ئامادەیە هەموو plate ێکیان وەک دەبینی 2 مەتر و 50 سانتیمە 90 سانتیمیش بەرزە هەموو plate ێک هەموو دانێک لەوە ئەگەر سەیرێکی هەیکەلە ستیلەکەی پێی دەبینی وەکو چۆن وەستایەکی دیواری بلۆک دیواری دانەوە بیزەبت هەمان تێکەڵکێش چوونەوە یەک لە ستیلەکان دانێ دانەیەک لە ژێرەوە یانی تەک و لۆ هەیە یەک لەسەر یەک لە خوارێ ئیدی ڕەبتەکە جگە لەوەش بورغەکان ئەوە لە ستیل لە ئیدی ئەندازیاران ئەو کەس کەسێک شارەزا بێ لە ستیل دەزانێت بورغەکان بە Z وەک ئەوەیە دروا بێت دروا چۆن بەرگێک دەیدروی بەو شێوە ستیلەکە درونی بۆ کراوە بڕۆکان جوان دەبیرێن ئەوە لێرەوە ئەندە شانەکانی ئەوە پێی دەڵێن بە plate ەکان دەڵێن side wall ەکان جگە لەوە شانەکانی شانەکانی ئیدی تەنیشتەکەین کە وەک ستیلەکە هەڵگرتووە هەموو 90 سانتیمێک دانەیەک دانراوە بۆی بتوانێت plate ەکە لەو شوێنەی چکە قەوسە plate ەکان نێتە دەرێ یان hoop tension نەکە ینی قەڵەو نەبێت بۆیە بەو شێوەی هەموو 90 سانتیمێک side wall ەکی بۆ دانراوە. ئەی لە بەشی سەرەوە circle ێکمان هەیە ئەو circle ە بەس بۆ پتە و بەس بۆ قایم ڕاگرتنە؟ circle ەکەی سەرێ جگە لەوەی کە ڕەتی شانەکانی کردو هەمووی بەیەکەوە هەیکەلێکی truss ی جوانی هەیە لە ژێرەوە هەمووی بەیەکەوە گرتەوە ناهێڵە بڕوا سەرەوەی لەگەڵ ئەوەشدا زۆر احتمال نییە لەسەرەوە قەت tension ڕووبدات چونکە لە ژێرەوە ڕووەدا چونکە هەموو وەزنەکەی دێتە ژێرەوە بەڵام بۆ چ کراوە ئەمە گەنم هەتا ئاستی ڕێکبوونەوەکەی تێ دەکرێ. لە ناو silo ەکاندا جیهازێکمان هەیە پێی دەڵێن sweep auger دەسوڕێتەوە بە دەوری خۆیدا خولانەوەیەکی بەردەوام بۆچی ئەو خولانەوە بۆی ئەو گەرمەکە ناو silo یدایە گەرم نابێت بمێنێتەوە بەردەوام مێنێتەوە پێویست ئەو گەرمە سوڕانی پێ دەکات هەڵسوڕانی پێ دەکات بە بەردەوامی. دەتوانین بڵێین لە دوو ڕۆژ جارێک هەفتەی جارێک ئیدی پێی ئەو قانونەی کە بۆ گەنم هەیە نابمێنێتوانێ ئەو ئەندازای کشتکاڵ و میکان ئەندازای کشتکاڵ باش لەو فەقەرەی دەزانێت بەڵام بەش سەرەوە بۆ چ کراوە؟ بۆ ئەو گەنمەکە لول دەدا لە خۆی زیاد دەبێت کاتێک. پرسیارێکم لێرە بۆ دروست بوو یعنی بۆ نمونە گەر ساڵێک وشک بۆ نمونە باران کەم ببارێت. بەڵێ خۆی ئەوە عەمبارکردنە عەمبارکردن واتە هەڵگرتن ئەگەر حکومەت نەیداتە حکومەتی عێراقی حکومەتی مەبەستم ئەوەیە لە کۆندا بۆ من هەر لە قسەی یوسف عەلەیهی سەلام ئەوەمان بیستووە کە گەنم بە گوڵەکەیەوە هەڵئەگیرێ یعنی ئەو هینە لێرە بەڕاستی ئەو مەرحەلەی قەدیمی تێپەڕاندووە هەنگاوی کەی ناوە ئیدی ئینسان تاوەکو بەرەو پێش دەچێ و ئەقڵ و ئیدی تەکنەلۆژیا و زانست خوای گەورە بۆمانی بەخشیوە ئیدی شتەکانی بەرەو پێش چوون الحمدلله نەخێر ئێستا ڕاستخۆ گەنمی سافیە گەنمی سافی بە گوڵەوە نییە کرمیشی لێ نادا عەیبی نییە. لە دوای ئەوەی کە لە لیفتەکەیەوە گەنم دێتە hopper ی لە hopper یەوە تەحویل دەکرێت بۆ ژێرەوە لە ژێرەمە elevator مان هەیە. ئەم بەشە وتت head tower. بەڵ ئەم بینایە بینای head tower ە head tower تەواوی ئامێرە میکانیکیەکانی پڕۆژەکەی ڕاکێشانی گەنم و دابەشکردنی گەنمی تێدایە هەم بەدەست یانی manually هەم بە ئۆتۆماتیک هەردوو سیستەمەکەی تێدا لێرە کە گەنم لە ژێرەوە دێت بۆ elevator ەکان، elevator ەکان بەرزی دەکەنەوە. تەبان بە سیستەمێکی کارەبایی. بە سیستەمێکی کارەبایی automatically بەرزی دەکەنەوە. بەس یەک پرسیار. بەڵێ. ئەی گەر بۆ نموونە لە حاڵەتێک کارەبا بڕا. بەڵێ. ئەو elevator انە بۆ نموونە تا ئاستێکی بۆ نموونە ناوەڕاست یان تۆزێ بەرزتر. بەڵێ. کارەبا بڕا. بەڵێ. ئەمە سیستەمی ئەو ئەمە ئاو نییە بۆ نمونە بڵێ دوایی کە بۆ نمونە بەڵێ. کارەبا هاتەوە کەسە بۆ خۆی ڕایکێش پاڵی پێوە نیە. لە عەمەلی هەندەسیدا pressure مان هەیە pressure واڵا پاڵە پەستۆ یانی بەرزکردنەوە بۆی دەبێت شتێک زەختێک لە خۆی زیاتر هەبێت لە وەزنی خۆی زیاتر هەبێت بۆی بتوانێت پاڵ بە بۆ ئاوە بێ یان هەر موادێکی کە بێ بەڵام بۆ گەنم بەڕاستی گەر حاڵەتێکی ئەوا هەبێ کارەبا نەبێ ناتوانێت دەبێ پێویستە لە ژێرەوە بەتاڵ بکرێ و شوێنی بەتاڵکردنمان هەیە بەڵام خۆشبەختانە ئەو silo الحمدللە کارەبای 24 سەعاتی بۆ ڕاکێشراوە 24 سەعاتی بەردەوام کارەبا هەیە جگە لەوەش کە کارەبای 24 سەعاتیش نەمێنێت احتیاط دوو جەنێرەتەری گەورە دانراون ئۆتۆماتیکە. ئۆتۆماتیکن بەڵێ 1000 KV ن دانەیەکیان بە ئیش دەکەوێت لە دوای 20 second یعنی 20 چرکە ڕێک دەست بە ئیش دەکات بەڵام لە حاڵەتێکدا ئەویش لە کار کەوت جەنێرەتەری دووەم standby ە ئەویش automatically دەست بە ئیش دەکات لە حاڵەتی جێگای دووچان لێش کەوتن ئیدی ئەوە قەزا بەڵای خوای گەورەیە خێر تێدا ان شاء الله. تەبعەن ئەو elevator انە کە گەنمەکەیان بەرز کردووە سەرەوە لە سەرەوە distributor مان هەیە distributor یعنی distribution دەتوانین بڵێین دابەشکەرمان هەیە تەقسیمکەرمان هەیە تەقسیمکەر واتا بۆڕیەکی گەورە بۆ کۆمەڵێک بۆڕی بچووک بۆڕی بچووکان ئێمە ئیشیان زۆرە بۆڕیمان هەیە دەتوانین ڕاستەخۆ بۆ بارکردن، بارکردن یانی بەتاڵکردنی گەنمەکەی، دەمانەوێت جارێک ئەو گەنمەی وەرمان گرتووە، هەر هەمان گەنم ئێستا وەرمان گرتووە، گەڵابەیەکمان لە ژێری بەتاڵکردنان لێ و بەتاڵی کەینەوە. بۆڕیمان هەیە دەتوانین بیخەینە سەر مەکاینە میکانیکی sieve ەکان، sieve مان هەن ئێمە، دوو مەکاینمان هەن، جیازمان هەن، بەڵێ ئەو sieve انە دەتوانن ئەو گەنمەی وەربگرن، باسی وەرگرتنەکەی دەکەین سەرەتا. ئامێریکەمان هەر هەمان elevator دابەشکەرەکە دەتوانێت چوار catwalk مان هەیە catwalk یانی شوێنی پیادەڕەو جگە لە ژێر لە ژێر پیادەڕەوەکان شوێنمان هەیە ئەو بۆڕێ گەنمەکەی تەوزیعی دەکاتە هەموو silo یەک هەر 16 silo ەکە لەوانەیە تۆ ئەمڕۆ گەنمی دەرەجە یەکت وەرگرتووە نەک ئەمڕۆ ئەو گەڵابەی هێناوتە گە دەرەجە یەکە ڕاستەخۆ دەتوانین لە عەمباری ژمارە ئەیکەی یان عەمباری ژمارە یەکی بەڵام هەر دواوی ژمارە دوو هاتە خۆ نابێ گەنمی یەک و دوو تێکەڵ کاتە دەبێ ئەوی نقڵکەی بۆ عەمباری ژمارە سێ کەواتە distributor لەو حاڵەتەدا ئیشێکی زۆر باش دەبینێت هەم لە بەتاڵکردندا هەم لە نەقڵکردنی گەنم بۆ sieve ەکان بۆی پاکی کەیەوە و خاوێنی کەیەوە ئێستا عەمەلەش باش دەکەین ان شاء اللە هەم بۆی هەر عەمبارێک کە بخۆی مەبەستێتی بیبا دەشتوانین یعنی سیستەمەکە ئەو سیستەمەشی هەیە ئەمە لە ژێرەوە چوار tunnel مان هەیە هەر tunnel ێک دەتوانێت گەنمی لێ وەرگرینەوانێ جیازەکان ڕیز کراوە بە درێژی tunnel ەکەی لە هەر چوار لایەوە کە گەنم لە ژێرەوە ڕۆی دەتوانین هەر لە ژێرەوە جارێکی تر silo ەکان ژێرەوەیان کونە چونکە لە ناوەدا مشەبە کراوە و حازرەوەی دی مەکاینمان هەیە دەتوانین گەنمەکە بێتەوە سەر خۆی ژێرەوە. لەوێشەوە دووبارە گەنمەکەی تەحویل کەینەوە بۆ elevator ەکان و بیباتە سەرێ بیباتە silo ەکە. لەوانەیە عەمباری ژمارە A مان لە بەشی دەستی چەپم بێ، عەمباری ژمارە K مان بکەوێتە دەستی ئەولا. یەعنی بە هیچ جۆرێک تێکەڵکردنی دوو silo قەت ڕوونادات؟ قەت قەت ڕوونادات نەخێر، تێکەڵکردن ڕوونادات. توانین نەقلەکەی لە هەمان کاتدا دەتوانی هەم گەنم وەربگری دەرەجەیەک و هەم لە ژێرەوە لێشی وەربگری بۆ دانێشگا. ئەوە لە چ حاڵەتێکدا دەبێەوە؟ بڵێین ئەتۆ ئەمڕۆ گەنمت وەرگرتووە تاریخی دەی مانگە گەنمت وەرگرتووە لە عەمباری ژمارە A A B C D E F ئەوە شەش دانەی ئەو لای G H I J K L کەوتۆتە دەستی ڕاستت بۆ نمونە بۆ K دەبی بەڵام عەمباری ژمارە A پێنج ڕۆژ چوار ڕۆژە گەنمت تێکردووە بۆی لە هەمان حاڵەتدا هەم گەنمی تازەی تێکەی و هەم گەنمی لێ وەرگریەوە لە باتی ئەم سوڕانە ئەو جیازەی بەکارنێی چونکە تۆ لە عەمەلێش کردن لەوانەیە کاتێک زۆرتر پێویست بێ ڕاستەخۆ گەنمیش لێی وەردەگری لەوانەیە بۆی گەنمەکە حەرەک. تد ئەم بەشە هێتاو ئەگەر بە کورتی باسی ئەم بەشە وەکەی ئەم بەشە لە چی پێک دێت ئیشی ئەم بەشە بە شێوەیەکی گشتی؟ head tower ئیشی عەمەلیەی وەرگرتنی تەحویلی گەنمە بە هەموو نەوعەکانیەوە بەڵێ گەنم بەڕێ دەکات بۆ هەموو silo ەکان و لە هەموو silo ەکانیش وەردەگرێت. ئۆتۆماتیکە یانی ئەم سیستەمە ئۆتۆماتیکە بۆ نمونە بەپێی بۆ نمونە تۆ خۆت قەرارەوەی بچێ بۆ چ silo یەک؟ بەڵێ ئەمە هینمان هەیە ژووری control room کە لە بەردەم بورجەکەی بەسا بینیتان ژووری control room پێکهاتووە لە کۆمەڵێک سیستەمی PLC هەیە ئەوە ئەندازیارانی پرۆگرامساز لێزان زۆر باش بەڵام جگە لەوەی ئێمە دوو کۆمپیوتەرمان هەیە پرۆگرام کراوە بەرنامج کراوە هەموو silo یەک پێی گوتراوە چۆن گەرمی بۆ دەبەی یعنی دی بە کۆدە داخل کراوە بەڵێ هەموو شتەکە کۆمپیوتەریە سیستەمێکی ئۆتۆماتیکی یعنی automation system تەوزیع دەکرێت. ئەوە hopper ی silo ەکە ئێمە دوو دان hopper مان هەیە دانێکیان لە بەردەممانە یەکێکیان پشتەوە هەر هەمان ئیش دەکا هەموو گەڵابەیەک هات لە lift ەکەیەوە گەنمەکەی کردە ناو hopper ەکەیەوە لێرەوە تەحویل دەکرێت گەنم. یانی ئەو گەڵابەی کە داغڵ بە silo ئەبێت دوای ئەوەی موختەبەر و. عەمەلیە ئیداریەکانی بڕی یەتە ئێرە دێتە سەر lift. ئەم lift ەش تەخت ئەکرێ. ئەم lift ە لەگەڵ بەڵێ دەکەی. سامە نمونەی گەنمەکە یانی گەڵاوەکە لێرەوە بەڵێ lift ەکە ڕاستەخۆ لەگەڵ ئێرە تەخت دەکرێت وەک ئێرە. ئەمە گەنە گەنم. بەڵێ وە گەنمە. تەبعەن وەک دەبینی شکڵی hopper ەکەی trapezoidal shape ە. بە شێوەیەکی لار incline دروست کراوە بۆ لەبەرەوەی گەنم داخورانی زۆرە گەنم بەرێکەوتن friction ی زۆرە یعنی هەر لە بەرێکەوتن یەکتر دا یەکتر دەکا بە خۆڵ یعنی ئێستا تەواوی سیستەمی پرۆژەی بۆڕیەکانی ئەو پرۆژەی گەنم دەگوێزنەوە سیستەمێکی پلاستیکیمان خستۆتە ناوی بۆی تا پلاستیکە دادەخورێ silt ەکە هەر دەمێنێتەوە نەتوانین سیانەی بکەی ئەو کۆنکرێتەش بۆی بەرگە بگرێت زوو نەخورێ خەرا نەبێ بە شێوەیەکی لار دروست کراوە. بەڵێ ئەم lift ە گە باسێکی ئەمەمان بۆ کەیت ئەمە چۆن یان ئەمەش هەر کۆنتڕۆڵە بە کۆنتڕۆڵ بەرز ئەکرێتەوە؟ بەڵێ خۆی ئەو ژوورانی کە لە بەردەمماندان ئەوە کۆنترۆڵی ئەو lift انە دەکەن. lift ەکە لەگەڵ زەوی تەخت دەکرێت ینی خۆی تەختە یانی تەبیعی ئەوانە ژێرەوە کە دەیان بینی ئەوانە ئەوانە support ن support ن ڕاستەخۆ هەیکەلە steel ەکە لەسەر ئەو support انە دانیشتووە. بۆی یەعنی یەک وەزنە یەک قیاسە هیچ بەرز و نزمیەک جیاوازەکە لە نێوانیاندا نییە هەموو support ەکان گەڵابە دێتە سەر ئەو lift ەی دوو stopper مان هەن stopper ەکان وەک دەبینی ئەو stopper ەکان سریانکەین ئەو stopper ەکانن ئەگەر گەڵابێ بچووک بێ گەڵابەی بچووک تەبیعی خەڵک گەڵابی بچووک زۆر کەم بەکاردێن چونکە گەنمێکی زۆر دێنێ خواخوایەتی یەک جارێک هات silo نەجاتی بێ گەڵابی بچووک دوو تا یەک تای پشتەوە ئەو stopper انە دەیانگرێ بەڵام ئەگەر ترێ لەبێ ئەوە بەرز دەبێتەوانی ئەوە بە گۆشەی 30 تا 45 بە کوردی لەگەڵ تایەکەی قیاس کراوە ئەو تایانەی کە هەیە گەڵابە هەیە ڕێک دەیگرێ یان ترێلە بوو لێرە دەیگرێ لە control room کەسێک هەیە ئیشی ئەوەیە lift ەکەی بەرز دەکاتەوە ئۆتۆماتیک. کە قەت تووشی کێشە نابن بۆ نمونە ئەو گەنمەی کە یەت بۆ نمونە یانی ئاوا بە سافی بۆتانی هەموو جارێک یانی هەمووی بۆ نمونە هەموو عەمەلیەکان دەڕاستە دوریوێتی و بە دوراویە بۆیەوە. ئەو گەنمەی کە دێ بۆ لای ئێمە ڕێک ئەوەی کە لە کێڵکان دروا ڕێک دێتە ئێرە هەموو شتێکی پێوەیە بەردی پێوەیە ئاسنی پێوەیە. ئەی بۆ ئاس باسی ئاسنت کرد بۆ ئاسنەکە هیچ ینی جیاکەرەوەیەکمان هەیە بۆ منە ئەو مادە ئاسنە لە گەنمەکە جیاکاتەوە؟ خۆی دەتوانین بڵێین گەنم ناتوانین بڵێین مادەی ئاسنی تێدایە بەڵام لەوانەیە ئەو شۆفێرەی کە ئیشەکەی دەکا گەڵابەکەی پێ یان تڕێلەکەی پێیە لەوانەیە چکە عادەن دروست کراون کۆنتەینەرن یان گەڵابەیەکی تەرهیم کراوە لەوانەیە plate ی پارچێکی لێ بکەوێت ینی یان ناو گەڵاوەکەی بەتاڵی شتێکی دابێ یان لە کاتی کردنەوەیدا لێرە چکە ترێلەکان پشتەوەی تا ئێرە دێت تا ئێرە دێ یان لە کاتی کردنەوەی دەرگاکەی خۆیدا کە دەیکاتەوانێ ئەو ئاسنێکی پێێتی لەوانە بەربێتەوە ئێرە بەڵێ لێرەوە سیستەمێکی موگناتیسی. دانراوە بەردەوام. لە ناو ئەم hopper ەیە. ڕێک لە ژێر لە کۆتایی hopper ەکەی بۆوەی بە هیچ شێوەیەک ئەو ئاسنە نەچێتە ناو silo ی. یەعنی ئەو پارچە ئاسن ناڕواتە خطوەی دواتر. نەخێر بەس گەرم دەچێ بە ورکە بەرد و بەو مادانەی کە کاتێ. یەعنی لێرە ئەتوانین بڵێین separate ی هەموو مادەکانی ترە لە گەنم. separate ی هەموو مادەکانە جیاکردنەوەی هەموو مادەکانە ئەو مادانەی کە normally تەبیعیە بڕۆنە ناو silo ی لێرەوە دەڕۆن ئەوانەی کە دەگیرێن. دوو lift مان هەیە، lift ەکان پێویستە باسی لایەنی سەلامەتی lift ەکانیش بکەین. لایەنی سەلامەتی lift ەکان جگە لەوەی کە بیدایەت بیدایەت گەڵابە دێتە سەری ئەو lift ە تەختە لەسەر support ەکان جێگیر بووە گەڵابەکان stopper ەکان تای گەڵابەکەی دەگرن ئەو گەڵابە پێویستە بکوژێتەوە. چونکە گەر نەکوژێتەوە. پێش ئەوەی گەنمەکە ڕۆ بکات. پێش ئەوەی هیچ عەمەلیەکی بکات پێویستە گەڵابەکەی بکوژێنێتەوە، چونکە ئەو lift ەکە بەرز بکرێت دوای ڕۆنی مەکینەکەی دەگەڕێتەوە دوای بۆیە تێکی دا و خەرای کا. ئینجا کە گەڵابەکەی کوژاندەوانێ سەیر دەکات stopper ەکان تەواو تایەکانی گرتووە هیچ کێشەی نییە مشکلەی نییە دەبێت کەسێکی چاودێر هەبێ. ئینجا لەسەر lift ەکەی بە درێژایی lift ەکەی هەموو شوێنێک بە ستاندارد کراوە ئاڵقەیەکە و قڵفەیەکە لەگەڵ زنجیرێک دەبێ گەڵابەکەی پێوە توند بکرێت. یانی ئەو گەڵابە دەبێت بەشێک لەو هەیکەلەی هەتا گۆشەی 30 بۆ 45 degree یانی لە سفرەوە سفر هەتا 30 یان 45 هەمووی کۆنتڕۆڵی هەیە. بەڵێ ئێمە دەمانەوێ automatical لەوێ بە 30 degree سابتمان کردووە دەرەجەی 30 بۆی لە 30 زیاتر بەرز نەبێ دەناتوانێت بەرز دەبێ ئەو پۆمپانە دێنە دەرێ لە 30 دەرەجە دەوەستێت کە وەستا گەرمەکە بە اعتیادی ئاسایی ڕۆ دەکرێ و بەتاڵ دەکرێت بۆ ئەوی زیان بە silo ەکەی بگەێنێ جگە لەوەی ئەم دوو پەمپەی کە هەمانن ئەو پەمپانە دانەی یەکەمیان ئیش دەکات دووەمیشیان یاریدەدەری یەکەمیانە پێشتر بەو شێوەی نەبوو لە تەنیشتەوە هەردوو دانەکەمان دانا هەردوو پەمپەکە بەڵام ئەگەر هات بە گەڵابەیەک لەسەر lift ەکەی یان shift ێکی کردبا shift ێکی زۆر کەم معنی یار زۆر زۆر کەم 5 سانتیمێک تەماشا دەکرد یەکێک لە پەمپەکان نزمتر لە پەمپەکەی لەگەڵ ئەوەی لە هەمان کاتدا هەردووکیان 45 کیلۆ ڤۆڵتن یەک توانایان هەیە یەک ئیشیش دەکەن بەڵام لەبەرەوەی لە moving load لە هەندەسەیدا هەیە ئەگەر support ێک زیاتر وەزنی بچێت سەر لەوەیکەیان ئەوەی دی بە خۆمان زانین جیاوازی وەزن دروست دەبێت جوانە پمپن بە هایدرۆلیک و هەوایش دەکەن ئەو فەرقی دروست دەکرد بۆیە هاتووی سیستەمەکەیان وەکو گەڵابەی لێکرد بالضبط گەڵابەی جاران نەک ئێستا پشتەوە سابتە lift ەکە تەواو بەس لەسەر ڕۆڵەیەکە دەجوڵێ دوو lift ەکەش دانراون دانەیەکەمیان بەرز دەبێتەوە و دووەمیشیان لەگەڵی بەرز دەبێتەوە ئیدی هەردووکیان عەمەلیەکە و سەلامەتی ئیشەکەی بەڕێ دەکەن. ئێرە ژووری control room ە. ژووری control room پێکهاتووە لەو بەشانە. ئەو PLC ە. PLC پڕۆگرامی تەواوی silo ەکەیە. یەعنی بە سیستەمێکی ئۆتۆماتیکی بە کۆمپیوتەر هاتوون پڕۆگرامیان داخل کردووە. تەحەکوم بەسەر هەموو silo یدا لێرەیە. ئەو شتانەی کە لێرە تەحەکومی تەواو بە silo ی لێرە بە سیستەمێکی ئۆتۆماتیکی پڕۆگرام کراوە بە کۆمپیوتەر هەموو silo یەک دەتەوێت گەرمی تێکەی لێی وەرگری تەحویل کەی بۆ silo یەشکە هەمووی لێرە بە دەست یانی بە یەک کلیک زۆر بە ئاسانی دەتوانی هەموو عەمەلیەکان ئەنجام دەی. ئەوە ڕاستەخۆ بە کامێرای چاودێری ئاگای لێیە لە hopper کە گەرم هاتە سەر hopper ئەوە لێرە automatically پێی دەکا سەوز دەبێ یانی گەرم هات کە دوگمەیش کەیتە دووبارە سەوز یانی نەقلی کرد تەحویلی کرد بۆ کوێی دەوێ پێی دەڵێن پێشتر دەی وەرەقەی بۆی بزانین دەرەجە چەندە بۆ کوێی بەڕێ دەکا ئیدی ئەو عەمەلیانە هەموویان contact ێکی بەهێز لە ستافی دەرێ لەگەڵ ژوور هەیانە بەیەکەوە لە ماوەیەکی خێرادا ئیشەکە دەکرێت ئۆتۆماتیکی هەموو ئۆتۆماتیکە. بەگشتی با باسی بەشی سەرەوەی silo ەکان بکەین. بەشی سەرەوەی silo ەکان پێکهاتووە لە پیادەڕەوێک کە پێی دەڵێن catwalk. پیادەڕەوەکە ئێستا کە لەسەری وەستاوین ئەوەی بەردەممانە چەند ئیشێکی هەیە جگە لەوەی کە دەتوانیت هاتوچۆی پێدا بکەی بۆ ئیشکردن بۆ سەیرکردنی سەرەوەی silo ەکان بۆ چێکردنەوەی ماتۆڕەکان دەشتوانی لە حاڵەتێکدا ماتۆڕی خرا دەبێت لێرەوە تەحویلی دەکەی. بۆی بتوانیت چاکیکەیەوە. لەسەری silo ەکان چمان هەیە؟ بێلە کاتووەکان گەنمەکە کە لە elevator ەکانەوە بەرز دەبێتەوانێ ئێمە تەبعەن لێرەوە لە silo ی دەکەین. گەنم لەسەرەوە لە silo ی دەکرێت، بەردەوام لەسەر لە silo ی دەکرێت. هەموو silo وەک لە ژێرەوە دەیبینی چوارگۆشەیەک لە ژێریدایە. ئەو مرەبەعی بەردەمان کە دەیبینی ئەوە ئەوە وەک tunnel ێکی وایە، channel ێکی کەپسە هەر چوار لای. ئیدی ئەو گەنمە بە زەخت گەنمەکە بەێرەیەت. بەڵێ گەنم دێت ناوە ناوەش دەیبینی ماتۆڕێک دانراوە لە تەنیشتی ئەو ماتۆڕە دەسوڕێتەوە زەختێکی دروست دەکات و گەنمەکەی پاڵ پێوە دەنێت. بەردەوام بۆ هەر silo ێکی کە مەبەستمانە. ئەی ئاڵوگۆڕی silo کان چۆن ئەبێت؟ ئاڵوگۆڕی silo کان ئۆتۆماتیکی لە خوارێ. ئەو عەمەلی کە ئێستا لەسەرەوە دەیبینی، ئەو ئاڕاستەی ڕۆشنی کە لەسەرەوە دەیبینی، لە ژێر silo ەکان، لە ژێر هەیکەلە کۆنکرێتەکان tunnel مان هەن. یانی هەموو silo ێک لە ناوەڕاستی قەوسەکەی لە ژێرەوە tunnel هەیە. بە هەمان شێوە چۆن لەسەر ئەو مڕەبعمانە گەرمەکە وەردەگرێت، لە ژێرەوەش گەرمەکە بەتاڵ دەکرێت، بە هەمان عەمەلی و هەمان ماتۆڕ دووبارە نەقڵ دەکرێتەوانێت بۆ ڕێژکە گوێزەرەوە بۆ ئەو شوێنەی کە بۆ خۆت مەبەستە. بۆ چوونە دەر، بۆ بەتاڵکردن، بۆ خاوێنکردنەوە، بۆ هەموو شتەکان. وەک دەبینی سەری silo ەکەی قەوسە، چوار دەورەکە بە plate ێکی پتەو کراوە توند بۆ هیچ خراپ نەبێ. بەش سەرەوەشی بە شێوەیەکی incline کرا بۆی لە کاتی باران بارین و ئانەدە باران نەوەستێت. چوار دەورەی جوان وەک دەرچووە، وەکو شانێک، وەکو سەرێک بۆی ئاو نەچێتەوە ناو silo ەکەی. ئەمە ئاماژە بە شتێ بکەی بەشی سەلامەتی لێرە هەیە بۆ کارمەندەکان بۆم چکە ئێرە بەڕاستی شوێنێکی زۆر هەستیارە. بڵێ سەلامەتی ئێرە پیادە ڕەوەکانە، ئەوە یەک دەتوانێت بەردەوام هاتوچۆی پێدا بکە. دووەمیان هەموو silo یەک پەیژەی سەلامەتی هەیە، پلیکانی سەلامەتی هەیە، دەتوانێت لە ژێرەوە بینە سەرێ، دەتوانیشی لە دەرگاکەیەوە بینە سەرێ. ئەو شوێنە ئەو plate ە نابێ ئەبەدیەن بکرێتەوانێ جگە لە حاڵەتێک کە بەتاڵ بێ. ئەو قەوسە خڕێکە لە بەردەمانە ئەو بۆ چییە؟ بۆ سەیرکردنی گەنمێ بزانین گەشتوە چ ئاستێکی، جگە لەوەی بە کۆمپیوتەری دەزانین ئەو silo ە پڕ بووە ئۆتۆماتیکی، ئەو silo ە چەند مەتر گەنمی تێدا، ئەمە ئۆتۆماتیک دەزانین. ئەوەی تەنیشتی vent ە، ئەوە بۆ تاوی هەوایە، ئەوان هەر vent ن بەڵام گەورەترە لەوان. ئیدی ئاڵگۆری هەوا دەکەن لە ژێرەوە بۆ سەرەوە، fan ەکانی خوارێ هەوای دەخەنە ئەو ئێرەش بەتاڵی دەکەنەوە. خۆی دەبێت لە خوارە بە چ هینێک قیاسی هەوا بێتە ناوی لە ژێرشە بۆ شێوەی بەتاڵ بکرێتوانێ. ئەوەی بەردەمانە دێتە خوارەوە پەیژە سەلامەتەکەیە بۆ چ کراوە، ڕاستە خۆشی سەر ماتۆڕەکەی ژێر silo ەکەی، ئەجا لە شوێنی وەستانی هەیە ئیسراحەت بۆی بوەستێ، چونکە لێ بۆ لاری دێت خوارە ماندوێ، ئەجا لێشەوە پەیژەکەی توانێت چتە خوارێ و بکێشەوە تا ژێر silo ەکەی. یانی بۆ من ئەگەر کێشەیەک دروست بێت لە بەشی سەرەوە ئەتوانین تۆ لێەوە ئەو کەسە سیانەی کا لێرە ڕاستەخۆ لێرەوە دێت سەرێ توانێت لێرە چارەسەری کات. ئەوەش ناوە ناوە وەک دەبینی هەموو 20 مەترێک شوشەیەکی ئەوا دانراوە، شوشێک لەم دیو لەو دیو گەرمەکە گەرمی دەبینی بە بەردەوامی کە دەڕوات، چونکە جاری وا ئیش دەکا و گەرمیش ناڕوا. ئەی کارەبایی ئەم بەشان تەوان بە کارەبا ئیشەکە مابین دفن هەمووی دفن. کارەبایی ئەم بەشەی بەڵێ بە تەواوەتی کاملن وەک دەبینی ئەو مشەبەکەی کە لە ژێرەوە هەیە ئەوە ئەو cable layer ە هەمووی خراوەتە ناو ئەو قەپاغە ئاسنیەوە تەواون کاملن دفن کراوە بە هیچ شێوەیەکی کارەبا نابینرێت. نەخێر ئەگە بشتەوێت سیانەی بکەی دەزانی کامەیە لە کام دانێ کام wire ەیە ئەوان دەزانانی ئیدی بخوان ئیش خۆیانە مۆزی کارەبایەکان ڕاستەخۆ ئەوە دەکرێتەوە چکە زۆر ئاسانە دوو قەفیزن دەقرتێندرێ و پشتەوە ڕێک کەپەکە دەکرێتەوانی دوو بڕخوشی لەسەرەوەیە هەموو wire ەکان دەتوانانی ببینی بە ئاسانی. لێرەکانە سەرەتای داخڵبوونی ترێلەیە بۆ ناو silo. پاشەوەی ئەوە بینای security ە، ئاسایشە. پاشەوەی ئاسایش دڵنیا دەبێت کە ئەو ترێلە گەنمی پێیە، بە مەبەستی داخڵبوونی گەنم بۆ silo دێت. چێکی گەنمەکە ئەکرێت؟ نەخێر بەس تەنها لەم هەنگاوە؟ نەخێر بەس تەنها چێکی گەڵابەکە دەکرێت لەساس security بۆ دەکرێت ئاسایشی مەبەستی سەلامەتێکە کە هیچ مشکلەیەکی نییە ترێلەکە بۆ مەسی گەنم هاتووە بۆ داخڵ دەی بۆ ناو silo دەرگاکەی بۆ دەکرێتەوە دەرگاکەی بۆ دەکرێتەوە ترێلەکە لێرەکانە دەڕوات بەرەو موختەبەر. پاش ئەوەی کە لە بەشی security دڵنیا بووینەوە کە ترێلەکە گەنمی پێیە، بە مەبەستی گەنم هاتووە بۆ ناو داخل دەبێت بۆ ناو silo. لە ڕێگەی ئیشاڕەکان و لە ڕێگەی ئیشارەکەوە ترێلەکە ئاماژە پێ دەکرێت کە بێت لێرەکانە بوەستێت. تڕێلەکە دێت لە بەینی هەردووک نوقتەی وەرگرتنی فەعسەکە دەوەستێت، پاش ئەوەی کە لە بەینی هەردووکیان وەستا هەم شۆفێر دادەبەزیت، ئینجا بەشی موختەبەر ئیشی خۆیان دەکەن. ئیشی خۆیان لە ڕێگەی. ئەو تێستانە چیە کە بۆ نمونە بۆ گەنمە ئەکرێت لە ڕێی موختەبەرەوە؟ تێستەکان جۆری گەنمەکەیە بزانین گەنمەکەی تا چەند دروستە. ڕەنگە لەو silo یە سێ دەرەجە گەنم وەربگرێت، دەرەجە یەک و دەرەجە دوو و دەرەجە سێ. ڕەنگە ئەو گەنمەی کە ترێلە هیناوێتە ژوور لە سەرووی دەرەجە سێوە بێت. گەنم هەیە هێنرابێتە ژوورەوە ڕەفز کرابێ؟ بەڵێ گەنم هەیە کە quality ەکەی زۆر زۆر خراپە بە کەڵکی ئەوە نایەت داخلی silo بکرێت بۆیە دووبارە دەگەڕێتەوە بۆ دەرەوەی silo. پاش ئەوەی کە ترێلە هات لێرەکانە وەستا لە بەینی هەردووک نوقتەی موختەبەرەکە دەوەستێت. ئەم نوقتەی موختەبەرانە، ئەم جیازانە، ئەم جیازە ناوی چییە؟ ئەم جیازە جیازی وەرگرتنی گەنمەکەیە بۆ ژووری موختەبەر، بۆ جیازی فەعسکردنەکەی. لە ڕێگەی کۆنتڕۆڵەکەیەوە لە ژوورەوەیە ئیش پێ دەکرێت، ئەمە بەرز دەکرێتەوە بۆ ناو ترێلەکە. یەکێ لە ئیسفادەکانی silo ی ئێستا کە جیاوازی پێ بکەین لەگەڵ silo ی کۆن ئەوەیە silo ی ئێستا دەتوانی بە ئارەزووی خۆت لە بەشی خوارە خوارەوەی ناو تڕێلەکە گەنم وەربگری، دەتوانی لە بەشی ناوەڕاست، دەتوانی لە بەشی دوا. جاران وا نەبوو، لە بەشی لە کۆندا بە پێمەڕە بە خاکەناس وەریان دەگرت، نموزەجێکیان وەردەگرت و دەیان برد بۆ ژوور، بەڵام لە ئێستادا کام شوێن مەبەستە دەتوانی لێ وەربگری، چونکە ڕەنگە تڕێلەکان لە بەشی خوارەوە بەشێکی جوان نەبێ، بەشی سەرەوە بەشێکی جوان بێ. بۆیە پاش ئەوەی کە گەنمەکە لە ڕێگەی نوقتە فەرەوە دەکرێتە ناو تڕێلەکە، گەنمەکە دەستیت بە لەرگە و بۆڕیەوە دەچیت بۆ ژوور پاشەوەی کە دەچیت بۆ ژوور لەوێش لە ڕێگەی جیازی مختبەرەکەەوە فەعز دەکرێت بەس پێشەوەی فەعز بکرێت بە تەواوەتی ترێلەکە کە لێرە وەستا نقطەی گەنمەکەمان وەرگرت گەنمەکەمان لێ وەرگرت بۆ نموزەج ترێلەکە ئاماژەی پێ دەکرێت بچیت لە سەعا ڕاوەستی نابێ بچیت بۆ میزان بۆ میزان ناوێت چی حتا دڵنیا نەبێتەوە لەوەی کە گەنمەکەی دروستە بە کەڵک دێت بۆ وەرگرتنی ناو silo دەبێت لە سەعڕاوسی ئەگەر دروست نەبوو دەگەڕێنێتەوە بۆ لە ڕێگەی خۆیدا بۆ دەرەوەی silo ئەگەر دروست بوو ئاماژە پێ دەکرێت بچیت بۆ سەر قەپان ئێستا ئێستا ئیشێک بە ئەم جیازە دەکەین بزانین چۆن شێوازی وەرگرتنی گەنمەکەیە. جیازی کۆنترۆڵی بینای موختەبەر لە ڕێگەی ئەم دوو جیازەوە دەکرێت ئەمەیان جیازی بەشی ڕاست چەپیەتی ئەمەشیان بەشی ڕاستیەتی من ئێستا دەست پێ دەکەین. جیازەکە ئیش پێ دەکەین ماتۆڕەکە سەرەتا ئیش دەکات پاشان ئەوە دەچیت بۆ لای ڕاستی دەچیت بۆ ئەوە بەرزی دەکەی بۆ ناو ترێلەکە. چەند مەتر بەرز دەبێتەوە؟ دیاری کراوە؟ بەڵێ. ئەوە بەرز دەچیت بۆ ناو ترێلەکە ترێل هەیە گایەکەی بەرزە ترێلەمان هەیە گایەکەی نزمترە هەم بەپێی پێویستی خۆت دەتوانی بەرز نزم پێ بکەیت. بەم شێوە شکڵیانی دوای ئەوەی کە نموزەجێکمان وەرگرت دوای ئەوە ئەو بە بەو شێوەیە کە دەگر ئەوە وەردەگرێت ئەل دەمجی گەنمەکەی چەندی ویستت با ئێستا بژین عەرزەکەی با. ئەمەشیان بۆ بەشی هەتا نیوەی دەتوانیت کۆنترۆڵ کات ئەم جیازە ئەم جیازەکەشان لە ڕێگەی نیوەکەی کەوە. داوکەی نموزجەکە وەرگ گەرمەکە چێتە چ مەرحەلەیەکی تر؟ گەرمەکە لە ڕێگەی ئەو بۆڕیەوە دێت بۆ ئێرەکانە بۆ ئەم سندوقە پاشەوەی هات بۆ ئەم سندوقە حەلاگەی تایبەت هەیە بە مختبەر ئەم دەرگا دەکەیەوە گەنمەکە دێتە دەر. گەنمەکە دێتە ناو عەلاگە، لە ڕێگای عەلاگەوە دەیخەیە ناو جیازی موختەبەر کە لێرە دادەنرێ، نەتیجەی گەنمەکەش لە ڕێگەی کۆمپیوتەرەکەوە نیشان دەدرێ. بەم شێوەیە گەڵابەکە. دەکەوێت کە ئەم گەنمە ئەشێت بۆ ئەوەی بڕوات یان بگەڕێتەوە. بیزەبت دەرەجەی گەنمەکەی دیاری دەکات، دەرەجە یەکە، دەرەجە دووە، بە کەڵک دێت بۆ داخل بوون بۆ ناو silo یاخود بە کەڵک نایە فاشیلە بۆ دەرەوە دەڕوات. پاش ئەوەی کە گەنمە ترێلەکە هات لە بەشی موختەبەر ڕاوەستا و نوقتەی فەعسی لێ وەرگرە، دڵنیا بووینەوە کە لە گەنمەکەی دەشێت بۆ بۆ داخل بوون بۆ ناو silo، واتە ڕەفزی وەرنەگرتووە، لە دەرەجە سێ بەرەو سەرەوە نییە، لە ترێلەکە لە سەعە وەستاوە، ئیشاڕە پێ دەکرێت کە ترێلەکە بێت بۆ سەر قەپان، بۆ سەر میزانەکە، ترێلەکە دێت بۆ سەر میزانی یەکەم، پاش ئەوەی کە هاتە سەر میزانی یەکەم ڕادەوەستێت، دەکوژێنیتەوە، ترێلەکە لە ڕێگەی ئەم بینا بچکۆ کۆنتڕۆڵەکەیەتی، وەزنی ترێلەکە وەردەگیرێت. هەم وەزنەکەشی لەبەر چاوی خۆی نیشانەت پێ دەدات. یانی بۆی ترێلەکە هەم دڵنیا بێت کە وەزنی گەنمەکەی چەندە. ترێلەکە وەزنەکەی وەردەگیرێت و ئیشارە پێ دەکرێت گەنمەکە ترێلەکە بڕوات بۆ بەشی lift و hopper ەکە. بۆ بەشی هەڕشن. وەزنی ترێلەکە لێ دەرەکرێ. جاری یەکەم بە ترێلە بە بارەوە دەچی دێتە سەر ئەم میزانەیان. دەڕوات بۆ بەشی hopper ەکان. وەشەر lift ەکە لەوێ ڕێکات دەڕشێت بۆ ناو hopper ەکان. تەحویلی silo دەدرێت پاشان بە خاڵی دەگەڕێتەوە دێتە سەر ئەم میزانە بەشی دووەمیان لە بەشی دووەم وەزنی گەڕابەکە پێچەوانەوە نابێ یعنی بۆ من یەکەم جار بێتە ئێرەیان سیستەمەکە ئاڵوگۆڕ نابێ؟ نا هیچ میشکیلێ نییە لە کۆمپیوتەرەکە ڕەبتی پێکراوە هەن بێتەوە بەر بێتەوە بەر هیچ میشکیلێک نییە بەڵام هەم ڕاست و چەپ یاسای دەستەڕاستی هاتشەوەیە کە بێتە سەر دەستەڕاست پاشان بێتەوە سەر دەست چەپ دێتە سەر ئەم میزانەیە. جاری دووەمدا ترێلەکە گەنمی پێ نییە وەزنەکەی بە بەس وەزنی ترێلەکە دەمێنیتەوە بەمەش وەزنی ترێلەکە دەردەکەوێت و بۆ خۆی ئۆتۆماتیکی لە ڕێگەی کۆمپیوتەرەوە لە بینای کۆنترۆڵ وەسڵێک دەدرێت بە ترێلەکە هەم وەزنی ترێلەکەی تێدا هەم وەزنی گەنمەکەی تێدا تەقسیم کراوە و وەزنی گەنمەکەی بە تەواتی دەست دەکەوێت. ئەم بەشەی silo ی بەشی دووەمی silo یە و silo پێکهاتووە لە ئەو silo یە پێکهاتووە لە دوو بڕگە چوار کۆگا بۆ موادی خەزایی و باحی و ئەو شتانە ئارد و بەشی دووەمیشی پێکهاتووە لە 16 میزانی وەرگرتنی گەنم بۆ داخڵبوونی گەنم. بەشی دووەم تەقریبەن ڕەبتی زیاتر زۆر لەگەڵ silo نیە ئۆفیسی تایبەتی خۆی هەیە ئەم بەشە زیاتر بۆ گەنم بەکار نات پێکهاتووە لە چوار کۆگا هەر کۆگایەک 20 بە بە 60 مەترە. پانیەکەی 20 مەترە و درێژەکەی 60 مەترە واتە 1200 مەتر مڕەبەعە. ئەم بەشە بەکاردێت زیاتر بۆ موادی خەزایی واتە گەر بێت و لە پارێزگای سلێمانی باعی بێت بۆ ئەم قەزای و مەتیقە هەنی ئەو قەزا و ناحیەکانی دەوروبەر پێویست ناکات وەک جاران ڕاستەوخۆ ترێلەکان بێن لە سلێمانی ڕا دەتوانرێت بەشی شەش مانگ پێنج مانگ شەش مانگ بێت موادی باعیەکان و غەزایی بێت لێرەکانە دابندرێت. ئەی وەکو حاڵەتی ئیحتیات بۆ نمونە کاتێک کە بۆ نمونە گەنمێک یەتە ناو silo وە بۆ نمونە حاڵەتەکە باران ئەبارێ بۆی تەڕ نەبێ ئەو گەنمە ئەتوانین لێرە سوودی لێ ببینرێ؟ لەو حاڵەتەدا دەتوانی ئیسفادەیەکی تەواو تەواو زۆر زەرور لێ وەربگریت لە کاتێکدا ترێلەکان دێن بۆ ساحەی بۆ ساعەکان لە ساعە ڕادەوەستن لەو کاتەدا گە باران بوو وەختێکی باران کەشوها باران بوو دەتوانن ترێلەکان داخل بکرێن بۆ ناو کۆگاکان هەتاوەکو بارانەکە نامێنیت پاشان بگەڕێنەوە بۆ ساعە لەم کاتەدا ئیسفادێکی تەواو دەتوانین لێ وەربگری. ئەم بەشەی silo پاشەوەی کە گەنمەکە هات لە ڕێگەی موختەبەر داخل بوو بۆ ناو silo لە ڕێگەی موختەبەرەوە فەعس کرا ئینجا بۆ قەپان چوو پاشان هات بۆ سەر lift ەکان و داخلی hopper ەکان بوو تەقسیم کرا بۆ ناو silo ەکان. هەر کاتێ چۆن بمانهەوێت ئەم گەنمە بەتاڵ کەین واتە ئەم گەنمە بەتاڵ کەین بمانهەوێت بیبەین بینێرین بۆ مەحمەل ئارد بیکەین بە ئارد یان بمانهەوێت ئەم گەنمی ئەم silo ە بگوازینەوە ئەم تانکیان بگوازینە بۆ تانکیەکە واتە ئاڵوگۆڕیان پێ بکەین. لە ڕێگای ئەم بۆڕیانەوە دەتوانین silo ەکان بەتاڵ بکەین هەر silo یەکیان پێنج خاڵی بەتاڵکردنی هەیە، پێنج خاڵی بەتاڵکردنی گەنمی هەیە، واتە لە ڕێگەی ئەو پێنج خاڵەوە دەتوانین گەنمەکە بچیت بۆ ناو ئەم بۆڕە، لێرەشەوە دەتوانین دەگوازرێتەوە بۆ بۆش سەرەوەی silo، جارێکتر بۆ بەشی سەرەوەی silo، لەوێ تەقسیم دەبێتەوە بۆ دوو تانکیمان هەنە لە بەشی دەرەوە، لەوێ ترێلەکە دێتە ژێر ئەم تانکیانە و لەوێ بە پێی قیاسی خۆمان چەند تەنمان بوێت ئەوەندە دەتوانین ئەم گەنمە بەتاڵ بکەین. یەکێ لە مواسفاتەکان مهمەکانی ئەو silo ە ئەوەیە کە چوار دانەیان بە کارەبا پێنج دانەیان بۆ خۆی چواریان بە کارەبایش ئیش دەکا دانەیەکیان ئیحتیادە واتە هەم بە یەدی دەست ئیش دەکا بە دەست هەم بە کارەبا لە کاتێک لە عاتڵ بوو کارەبا دەتوانین لە ڕێگەی دەستەوە سوکانەکان قەپاتی کەین یاخود بیکەینەوە. بەم شێوەیە گەنمەکە بەتاڵ دەکرێت بەپێی ئەو قیاسەی کە بۆ خۆمان داوای دەکەین چەندمان بوێت دەتوانین بینێرین بۆ دەرەوە. ئەم بەشەی silo ی بریتییە لە شوێنی میزانی ئەو تەپ و تۆزەی کە لە گەنمەکە جیا دەبێتەوە دێت بۆ ئەم دوو تانکیە. لە ڕێگەی ئەم دوو تانکیەوە ئەو تەپ و تۆز و شتەی کە لە گەنمەکەدا هەیە خۆتان دەزانن گەنم پاشەوەی کە لە دەراسە دەدروێت کۆمەڵێک کا و تەپ و تۆزی پێوەیە لە لە ڕێگەی recycle ەکانی ناو head tower ەکەوە تەمی خاوێن دەکرێتەوە، پاشان ئەو تەپوتۆزەکە جیا دەکرێتەوە لە ڕێگەی ئەم بۆڕیەوە دێت بۆ ناو ئەو دوو تانکیە. پاش ئەوەی کە هاتە ناو دوو تانکیە بۆ ماوەیەکی لەوانەیە لە کۆی 20,000 تەن ئەو کەلانەیە 1000 تەن 1000 تەنمان 5 تەن 6 تەنمان تەپوتۆز هەبێ. خۆتان دەزانین گەنمێکە بۆ خۆی خاوێنە. ئەو دەرەجە یەک و دەرەجە دوو دەرەجە سێ یانی ڕێژەیەکی کەمی تەپ و تۆز پێ بێ بەڵام لەو silo دا لە سیستەمی دروستکردنی دیزاینەکەیدا حیساب بۆ ئەو تەپ و تۆزە کراوە کە لەو گەنمەدا هەیە بۆیە هاتون دوو تانکیان داناون لە بەشی تەسمیمەکەدا حیسابیان بۆ داناوە کە دوو تانکیان داناون بۆ ئەو تەپ و تۆز و کایە کە لە ناو گەنمەکەدا هەیە. ئێمەوە تەپ و تۆزانە هەڵەمژێ؟ نەخێر لە ڕێگەی پاشەوەی کە گەنمەکە هەڕژا لە ڕێگەی lift ەکان و ترێلەکە چۆ سەر lift ەکە و لە ڕێگەی hopper ەکەوە گەنمەکەی هەڕشت لەوێ دوو لە هەر لایەکی hopper ەکە فلتەرمان هەیە وەکو گەسکی کارەبای وایە هەمان ئیشی گەسکی کارەبای دەکات ئەو تەپ و تۆز و شتەی کە لە کاتی هەڕشتنی گەنمەکە لە کاتی ئیشکردنی silo کەدا دروست دەبێت هەمووی هەڵدەمژیت هەڵدەمژیت و لە ڕێگەی ئەم بۆڕیاوە دێت بۆ ناو ئەو دوو تانکیە پاشەوەی کە تانکیەکان پڕ بوون یان ماوەیەکی زۆریان هاتە ناو لە ڕێگەی بەشی ئیداریەوە ئاماژە بۆ دەکرێت کەم دەبێ ئەم تانکیانە بەتاڵ بکرێن هەربۆیە ترێلە دێتە ژێر ئەم دوو تانکیە لە ڕێگەی ئەم دوو مەکینانەوە دەرگاکانی دەکرێتەوە هەم بە یەدیش دەکرێتەوە هەم بە کارەبایش یانی لە هەردوو حاڵەتدا مشکیلەی نییە کارەبا هەبێ یان نەبێت ئەم گەنمە بەتاڵ دەکرێت و ئەو تەپ و تۆزە بەتاڵ دەکرێت لێرەکان دەڕوات بۆ دەرەوە بۆ دەرەوەی silo ی. ئەم بەشە ئێستا ئێمە لێی جێگیر بووین کۆتا بەشی head tower ە کۆتا تەبەقیەتی ئەم پێکهاتوە و تەبەقە پێکهاتوە لە چەند ماتۆڕێکی لێیە ئەم ماتۆڕانە پاش ئەوەی کە گەنم لە hopper ەکەی کرا کە ئاکام باسی کرد ئەو گەنمە لەوێ هەڕژا پاش ئەوەی گەڵابە چۆ سەر lift و گەنمەکە هەڕشت گەنمەکە دەگوازرێتەوە بۆ کۆتا بەشی ئێرە لێرەکانە خول دەدا دابەش دەبێت بۆ سەر هەر 16 میزانەکەی کە هەمانە لێرەکان تەقسیم دەبێت بە چوار بۆڕی، دوو بۆڕیان بۆ بەشی ڕاستی، دوو بۆڕیشیان بۆ بەشی چەپیان. لە کۆتای ئەم بەرنامەیەدا ئەمەوێ ئاماژە بەوە بکەم کە بەڕاستی جێی خۆیەتی کە حکومەتی هەرێم لە ئێستەدا بیر لەوە بکاتەوە کە جگە لە داهاتی نەوت بیر لە کەرتی کشتوکاڵی بکاتەوە بۆ دابینکردنی بودجە و کەرتی کشتوکاڵی زیاتر پەرەی پێ بدرێت. تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرین خواتان لەگەڵ.